ئەم کتێبە با بڵین زۆرێک لە زانایانی ئیسلام ئیستیفادەیان لێ کردووە و تەوسیەیان کردووە بە خوێندن و دیراسەکردنی و قسەشیان لێ نەقڵ کردووە، لەوانە ئیمامی خەلال، ئەبولقاسمی تەبەرانی خاوەنی موعجەم کە تەلەبەی عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد بووە، خەلال کە خۆی تەلەبەی عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد بوو، دارە قوتنی لە کتابی ڕوئایە ئەویش لێی نەقڵەکە، ابن مندە لە هەر سێ کتێبەکەیە، کتاب التوحیدی، کتاب الایمانی و کتاب الرد علی الجهمیە، لە هەر سێ کتێبەکەیە لێی نەقڵەکە و ئیسفادەی لێکە، و ئیمامی لالەکایی لە شەرحی ئوسولی اعتقادی ئەهلی سوننە و جەماعە، قوام السنەی ئەصفهانی، أبو القاسم ئەویش لە الحجة في بيان المحجة، ابن جوزی لە علل المتناهیە تەنانەت نەقلی لێکە، و ابن تەیمیە نقولاتی زۆری لێکە، ابن قەیمی جەوزی نقولاتی زۆری لێکە، ابن کەثیر نقولاتی زۆری لێکە، ذەهەبی نقولاتی زۆری لێکە، ئیمامی ئەجوڕیش چەند نەقڵێکی لێکە، و خەتیبی بەغدادیش لە تاریخ بەغدادا نقولاتێکی زۆری لێکە. ئەم هەموو زانایە دانیان پیانەوە ئەم کتێبە هیەوە و نەقلیشیان کردووە لێی، کەچی کۆمەڵێک سەعلوک و بەخشراو پەیا بوون ئەمڕۆ کە سەرکردەکەیان سەعد فۆدەیە لە ئوردن، دواتر چوو بۆ میسر، دواتر هاتووە بۆ لای خۆشمان، دانیشتنەوە ئەم کتێبە سابت نەبووی عەبدوڵڵا. ئەو هەموو ئیماماڵێن هی ئەوە لێشیان نەقل کردووە لە کتێبەکانیانە، کە ئەوە من ناوی تقریبا 15 ئیمام مێنا، بەس خۆی ئەگاتە نزیکی 35 ئیمام کە ناویم نەهێنا، بە تایبەت ئەوانەی لە دوای ابن تەیمیوانەوەن زۆر زۆرن، ئەگاتە نزیکی 100 ئیمام ئەگەر ئەوانە هەمووی بێنی. کاکە ابن عبدالهادیە، ابن میبرەدە، زۆرێکی ترە، سەجزیە، ئێمە ناوی ئەوانمان نەهێنا، ینی زۆر زۆرن، ئەگەنە نزیکی 100 ئیمام لەم کتێبە نەقڵەکەن دانی پیانێن. سەعلوقێکی ئەم سەردەمە لەبەرەوەی جەرگیانە بڕە کتێبەکە لە ناو دڵیانەیە باسی خۆیانەکە، یەنەڵێن ئەمە هی عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد نییە. باشە جورئەتیژەکەن ئەمەنە بێ ئەدەبن کە بڵێن ئاگار سابتیش بێ هی ئەوە تاماتی تیایە. تامەیە بە جەهمیە بڵێ کافر، باشە تامەیە بە کەسی عەقڵ پێشی نەقلەکان بڵێ کافر، تامەیە بە قەدەریە بڵێ کافر. دێ وەڵا گەرەوە تامە بێ سەحابە وای وتوو. عمر کوڕی خەتاب زەمی ڕەئی و ئەهلی ڕەئیەکە کاڵێ احذروا اصحاب الرأي انهم اعداء السنن، دژمنی سنتن. ئیتر ئەمە ئەگەر عەبدوڵای کوڕی کوڕی ئیمام ئەحمەد ئەمانەمان بۆ نەقڵ کا و تامەی نەقڵ کردبێ، وەڵای برا تامەکە لە سەحابەوە هاتووە، لە تابعینەوە هاتووە، لە عەبدوڵای کوڕی عومەرەوە کە فەرمێ قەدەریەکان کافرن من بەریم لێیان. تۆ باشە ئەمە یعنی چۆن ئاوا نابێ؟ ئەجا بۆ ئەمە کێیە تا تۆ ئاوای پێ بڵێ؟ دواتر لە ژیان نامەکەی باسێکین عەبدوڵای کوڕی ئیمام ئەحمەد کێیە تۆ ئاوا ناوێ بیت؟ وەڵا تاماتی نەقڵ.